ئەم کاتتان باش بینەرانی خۆشەویستی بەرنامەی ڕۆژەڤ هەروە کە خۆتان ئاگادارن لە ماوەی ڕۆژانی ڕابردوودا عەلی ئەکبەر ساڵحی بەرپرسی پێشووی ڕێکخراوی وزەی ناوەکی ڕێژیم لە بەرنامەیەکی تەلەڤیزیۆنیدا باسی لەوە کرد کە کۆماری ئیسلامی ئێستا ئەتوانێت بۆمبی ئەتۆم دروست بکات. ئەمە بابەتێکە کە نیگەرانی زۆری بەدوای خۆیدا هێناوە لە بەرنامەی ئەمجارەی ڕۆژەڤدا لەگەڵ کاک ئەلبورز ڕۆینتەن ئەندامی ڕێبەری حزبی دیموکرات لەسەر ئەم بابەتە زیاتر قسە دەکەین. كاك البرزم كاتت باشو بخير بيت باش خطي ايوا هاو كارانتان باش هروها سنورز من خدمه بنراني كل كانو هر بجين كاك البرزروا كا باسم كرد لا ماوي روجاني رابردودا علي اكبر صالحي سبارت با دسراگیشتنی کۆماری ئیسلامی بە ڕێژەیەکی کی زیاتر لە ئۆرانیومی پیتێنرا و باسی لەوە کرد کە کۆماری ئیسلامی توانی بۆمبی ئەتۆم دروست بکات. ئەمە نیگەرانی زۆری بەدواو بووە. ئەمە بزانم لەم لە ئێستادا کە ناوچەی ڕۆژهەڵاتی نێوەڕاست زۆر ئاڵۆزە لە گەرمەی شەڕی حەماس و ئیسرائیلدا، ئایا ئەتوانێ ئەمە پەیامێک لەلایەن کۆماری ئیسلامیەوە بۆ زلهێزەکانی ناوچە بەتایبەتیش ئەمریکا و ئیسرائیل بێت؟ ئەو گوتانەی ئەلی ئەکبەری ساڵحی دروست لەو کاتەدا بڵاو بوونەتەوە و هەروەها هەندێک کردەوەی تری هەیە وەکو ئازمایشی موشەگی کە دیسان ئەویش هەر لەو یەک ڕۆژی ڕابردوو ئەنجام دراوە زیاتر لەوەی کە نێوەڕۆکی پەیامەکە چ بیت گرنگی گەیاندنی ئەو پەیامە بەو لایەنانەیە کە ئێستا بە شێوەی جیاواز لەگەڵ ئێراندا لە ناوچەدا ڕوبەڕوو یەکتر بوونەتەوە و لەوانەش ئەمریکا وتە ئەوە من وەکو هەڕەشە دەبینم زیاتر لەوەی کە ڕاستی قسەکەی تێدا بێت لەسەر ئەوەی کە ئایا کۆماری ئیسلامی لە چه مەرحەلەیەکی دروستکردنی چەکی ئەتۆمیدایە ئەوە باسی لێوە دەکەین بەڵام خودی ئەو گوتارە و بەو شێوە قسەکردنە گەیاندنی ئەو پەیامەیە کە کۆماری ئیسلامی لەژێر گوشاری هێرشەکانی ئەمریکا بۆ سەر ئەو گروپانەیە کە لە ئێران نزیکن و بەردەوام هەڕەشەی جددیتریش دێتە پێشێ و کۆماری ئیسلامی لە بەرامبەر ئەو هەڕەشانە دەیهەوێ بڵێ کە من چەکی ئەتۆمی دروست دەکەم و بەو شێوەیەش دەیهەوێ ڕای گشتی بەتایبەتی ئەمریکا بە نسبەت ئەو گوشارەیە کە ئەمریکا دروستکردوێتی بگۆڕێت و ئەوە بڵێت کە من لەژێر گوشارەوە هەوڵی دروستکردنی چەکی ئەتۆمی دەدەم و ئەوە بە جۆرێک با بڵێن هەڕەشەیەکی زیرەکانەیە کە لەوانەیە ڕای گشتی بەتایبەتی ئەمریکا کە بەرەو هەڵبژاردن دەچێت لەوەوە کەڵک وەربگرێت بۆ ئەوەی بتوانێت کە ئەو گوشارانەی ئەمریکا بەتایبەتی لە چەند ڕۆژی ڕابردوودا دوای ئەو هێرشەی کە لەوەردن کرا بۆ سەر ئێران هەبوو کەمتر بکاتەوە. ئامانجی ئێران لەو گوتارەدا ئەوەیە. زۆر باشە کاک ئەلبورز، ئایا ئەبێ ئەمریکا یا ئیسرائیل یا باقی وڵاتانی تر ئەم هەڕەشەی لەلایەن کۆماری ئیسلامیەوە بە جددی وەربگرن؟ زۆر بە جددی بگرن. ئەوەدان ئەوەی کە کۆماری ئیسلامی بەو شێوازە لە ناوچەدا هەیە و سیاسەتی خۆی بە نسبەت وڵاتانی ناوچە بە شێوەی جیاواز کە بەڕێوە دەبات هەمووی هەر هەڕەشەیە. هەبوونی کۆمارێک کە پشتیوانی لە تیرۆریست دەکات هەڕەشەیە. هەبوونی وڵاتێک حکوومەتێک کە ئامادەیە هەر جۆرە هەنگاوێک هەڵێنێت بۆ ئەوەی بتوانێت ڕۆژێک لە تەمەنی دیکتاتۆری خۆی درێژ بکاتەوە هەڕەشەیەکی زۆر جددیە. هەبوونی کۆماری ئیسلامی کە بە هەموو شێوەیەک پاپشتی هەر جۆرە گروپێکی تروریستی لە هەر شوێنێکی دنیا بەبێ جیاوازی تەنیا لە ناوچەدا نە تەنانەت لە پایتەختەکانی جیاوازی دنیا کە دەکات ئەوە هەڕەشەیەکی جددیە. هەبوونی ئایدۆلۆژی دروستکردنی شار بۆ بەردەوامی و دروستکردنی شار بۆ وەرگرتنی ئیمتیاز لە شوێنی جیاواز هەمووی ئەوانە کە لە نێوەڕۆکی کۆماری ئیسلامیدا هەن هەڕەشەی جددین و دەبێت بە جددیش وەربگرێت. ئەوەی کە تا ئێستاش بە جددی وەرنەگیراوە
بۆتە هۆی ئەوەی کە زۆربەی ئەو گرفتانە زۆربەی ئەو ئاڵۆزی و ناکۆکییانە و شەڕانە و ئەو هەموو ماڵوێرانیە کە هەیە بەدووەدا بێت پێویستە بەجددی بگیرێت. بەڵام ئەوەی کە لەو هەڕەشانەی کۆماری ئیسلامیدا من بەڕوونی دەبینم زیاتر هەڕەشەی لەژێر گوشاربوونی کۆماری ئیسلامی و هەڕەشەی ترسی کۆماری اسلامیه چون که کمار اسلامی لو هرشانه که گروپکان دی که نصر هزکان امریکا تنها دیه و بولاین تبلیغاتی کلگلیور بگرد اوی که لأردن کراشتی که جاواز بو و اوش بو اوی که امریکا کاردانوی توزک جدیتر لجارانی هبید نک براده پیویست بلان توزک جدیتری هبید و اوش کمار اسلامی ترساندوه و دیه و لو رگه و بو هرشه و دەستی خۆی پێش بگرێت و ئەو پەیامە دەگەیەنێ کە من لە هیچ کردەوەیەکی دژەمرۆوی دەست هەڵناگرم ئەگەر مەترسی بۆ سەر من هەبێت. لایەنێکی دیکەی ئەو باسە قۆمار ئیسلامی بەرامبەرەکانی خۆشی زۆر بە باشی دەزانێت و دەزانێت کە ئەو هەڕەشانە و سیاسەتی پێشووی بە نسبەت وڵاتانی ڕۆژئاوایی بەتایبەتی ئەوروپایی کە لە بەرامبەر ئێراندا نەرمی دەنوێنن کاریگەری هەیە چونکو ڕۆژ ئەوواوە بەتایبەتی وڵاتانی ئەوروپایی پێیان وایە ئەگەر دیالۆگ بکەن لەگەڵ ئێران دەتوانن بە نەتیجە بگەن و ئەوەش دەستی ئێرانی بۆ پشتیوانی کردنی لە شەڕ و ئاڵۆزی زیاتر بەهێزتر کردووە کە ئەو هەڕەشانە لەو بارەشەوە هەن. هەر بۆیە پێویستە هەڕەشەکانی ئێران لە زیاتر لە هەڕەشەکانی ئێران خودی حکومەتی کۆماری ئیسلامی لە هەموو لایەکەوە بە جددی بگرێت. سەیر بکەن هەفتی ئۆکتۆبری ساڵی ٢٢ هێرشێکی لە ناکاو زۆر دراماتیک کرایە سەر ئیسرائیل کە بە یەکێک لە گەورەترین ئەو هێرشانە تەنانەت لە ماوەی بابلین دامەزراندنی ئیسرائیلەوە هەتا ئێستا هەبووە و خەڵکێکی زۆری سیڤیل کوژران بەدیل گیران. کێ ئەو هێرشەی کرد؟ ئەو هێزەی کە بە هەموو شێوەیەکەوە لەلایەن کۆماری ئیسلامیەوە پشتیوانی دەکرێت، هاوکاری دەکرێت و تەنانەت بۆ بەشێک لە جێبەجێکردنی سیاسەتەکانی کۆماری ئیسلامی دروست بووە. کەواتە ئێران هەڕەشە بکاتیان نەکات، مادام ئێرانێکی بەو سیاسەتە حکوومەتێکی بەو سیاسەتە هەیە دەبێت بە جددی وەرگرێت و ئەو بە جددی وەرگرتنە دەبێت ببێتە هۆی ئەوەی کە گوشار بۆ سەر ئێران بێنن بۆی پێشگیری بکەن لە هێرشەکان. ئەگەر هێرش کرا و دوای ئەو بابەتە نەڕوودان ئەوە هیچ فایدەیەکی نییە لە هێرشەکەی ئوردنش. ئێمە هەروە دەبینین ئەگەر دەوڵەتی ئەمریکا پێشتر بە جددیتر لە بەرامبەر ئەو هێرشانەی کە دەکرانە سەر هەولێر و دەکرانە سەر شوێنەکانی دیکە ڕاوەستابا، هێرش نەدەکرا سەر ئوردن و سەربازی ئەوانیش نەدەکوژرا. واتە پێویستە وڵاتانی ڕۆژئاوایی بەتایبەتی ئەمریکا ئەو بابەتە بە باشی تێبگەن کە گوشار هێنانە سەر ئێران نە تەنیا لەبەرخاتری خەڵکی ئێران، لەبەرخاتری گەلانی بەندەستی ئێران، لەبەرخاتری وڵاتانی ناوچە و گەلانی دیکەی ناوچە ڕۆژهەڵاتی ناوەڕاستە، لەبەرخاتری پاراستنی خودی خوشتیان هەرکێکی زەروریە و دەبێت ئەو سیاسەتە لە پێش بگرێت. کاکە البرز، بەپێی قسەکانی ئێوە، بەپێی ئەو ڕووداوانەی کە لە ماوەکانی ڕابردوو ڕوویدا، هەست ئەکرێ دەستەوەستانیەک لە کابینەی بایدندا بە نسبەت ئێران و کرسەکانی پەیوەندیدار بە کۆماری ئیسلامی ئەبینرێت. پێتان وایە هۆکار چییە؟ یەک دەستەوەستان لە کابینەی بایدن دەتوانم بڵێم ئەوە بە شێوەی گشتی لە هەموو حکوومەتەکانی دیکەی ئەمریکا بەتایبەتی حکوومەتەکانی کە دیموکراتەکان سەرۆکۆماری دەکەن زیاتر دەبینێت و ئەوەی لە بایدنشدا هەیە. من بۆ زیاتر ڕوونکردنەوەی ئەو سیاسەتە دەگەڕێمەوە بۆ هەندێک بابەتی مێژوویی کە لەو ڕۆژانەدا لە ٤٥ ساڵی دامەزراندنی سەرکەوتنی کۆماری گەلانی سەرکەوتنی شۆڕشی گەلانی ئێران دا ئێمە زیاتر لە هەندێک گوتار و گوتاری بڵاوبووە دەبینین. هەر لە ڕۆژی یەکەمەوە
ڕۆژئاوا و ئەمریکا نەیتوانی و پێشبینیەکی دروست بۆ کۆماری ئیسلامی و سیاسەتەکانی کۆماری ئیسلامی بکات و کۆماری ئیسلامی وەک هەیە بۆ خۆی بناسێت. بۆ نمونە زۆر بەشێکی بەرچاوی ئەو قوتابیانەی کە دوای سەرکەوتنی شۆڕشی گەلانی ئێران باڵوێزخانەی ئەمریکایان بە دەستیان بەسەردا گرت و ئەو هەموو ئەمریکایان لەوێ وەکو دیل ڕایانگرت لە وڵاتانی ڕۆژئاوایی لە زانکۆکانی ئەمریکا و ئەوروپا دەستیان خوێندن. يعني اواني ك برسياتي او كاريان ده كد لا روش او درس مخوين دو و اركو و چالاك كاني اوانش لجر لا اوروپاش لا امريكاش بتي بتي لا امريكاش لجر توديري دا بو بلام اوان هیچ كد نه انتواني لو باردا پیش بینيه كي تاو بكن اوهي ك استا هيا بتي بتي لدواي شرکاني كنداوي افغانستان و شرع هنش کردن بسن عێراق ڕای گشتی لە ئەوروپا و لە ئەمریکا بە تەواوی بە دژی هەر جۆرە دەستێوەردانێکی جددی سەربازیە بە کۆماری ئیسلامیش ئەوە دەزانێت و لە لایەکی دیکە لە کۆماری ئیسلامی لە ڕێگەی لۆبی و لە ڕێگەی دەیان سەنتەری جیاوازەوە بە خەرجکردنی پوڵێکی یەکجار زۆرەوە بە هێنانە ئارای پرسی وەکو ڕێفرام و ریفورم و کسی بقول که لگل کسانی دیگه رژیم جیاواز فکر دکنه و به هموی اوانه وانیشان بداد که اوروپا و امریکا دتوانن لرگه دیالوگ و ایران زیادتر کنترل بکن بو اوی هم توشی شرکی دیگه نبن که رای گشتی ولاتکانیان و دجی اوشقانه و همیش لرگه دیالوگ و که هم قازانجی آبوری بوان هیا و همیش لروی شر و تقدامی شوا ممکنه بوان تیچوی که اوتونه بید ایران کنترل کن ایرانیش که او واقعیت دزانه دستی زیادتر اولا بوا زیادتر لناوچه تقدام بکن زیادتر لناوچه آلوزی بکن و تنانه دور جاریش بروی خودی او هزار او ولاتانی اوروپایی ده بناها او دستوستانه که لغوش آوا و لحکومت بایدن به نسبت کماری اسلامی هیا دگره توا با او سیاست حلایی که پیان وای دتوانن لرگه دیالوگ را لگه جیاواز و کماری اسلامی کنترل بکن که اوا غیر ممکنه للا یکی دیگه او پرسیارش دوزده بید آیا غوش آوا آیا امریکا آیا سیاستی دروی آمریکا و سیاستی حوالگری آمریکا سیاستی برگری آمریکا با همو هیزه و با همو توانه و یعنی او راستیه کمار اسلامی نازانید که او دیهوه هوی لرگه دیالوگ و لرگه نرمی نواندن و امتیاز زیادتر بر بگرید و شب آوازی لنات زیادتر دروز بکرد اگر اوان او دزانن و دیسانش آمادن هر او سیاست حالای خویان بردوام بکن او کاد اوانش بر پرسیارن لو هرشانه که دکریتا بونمونه للاین گروپه کی سر به ایران او دکریتا سر هیزکان هم لاردن اوانش بر پرسیارن للاین لبرانبر او هرشه که للاین هیزه کی سر به ایران او دکریتا سر اسرائیل او سیاستی حالای اوانه که بوته هوی اوی که ایران یک دروز ببید او همو گروپه لناوچه دا پرورده بکات و او گروپانه باو شیوه هیرش بکنه سر بر جواندیکانی او ولاتانه و او تنیا لولاتانی ناوچهش دا نیه اما دبینیم استا روش آوا اروپا و امریکا با گشتی پشتیوانی لأوکراین دکات لبرانبر روسیه و یکی للاینکانی شری روسیا و اوکراین درد کرد لو شرج دا کوماری اسلامی دیتا میدان و لرگی او جور آمیر لشکریانه که تنیا با خوب کشتن درست کران و تا او شوازه پهوادهی که کوماری اسلامی درست کرد و هاوکاری
روسيا دكاتو ويكيك لو هو كارانيا كشر أوكرانيا دريش ببيتو وأو هم كشرة أبوريا بوسر عش قواوتا أوروبا وأمريكا بي تيويستا أوان دقال خويان رون وشفاف بن أجر ديان هوي إيتر ناوچا آرام بن أجر ديان هوي مترسي هيرشي هرشو هيرشي كوماري إسلامي بوسر هزاكاني خويان بوسر شارومندکانی خویم با سر اسرائیل با آرامی تنانت پایتختکانی و کو پاریس و بروکسل و لندن کم بکنوا و جدی لبرانبر او همون آلوزی دسته وردانه کمار اسلامی بوستن زور باشا کاک البرز پم خوش به موسر قسکانی علی اکبر صالحی دیاره او باسی لوکر که کمار اسلامی توانه بون بی اتم دروس بکد بلام ئاگادارین کە پێشتر خامنەی فتوای ئەوەی دابووکە بەکارهێنانی بۆمبی ئەتۆم حرامە تەنانەت دروستکردن و ڕاگرتنیشی کارێکی ناپەسەندە. پێم خۆشە بزانم دیارە کۆماری ئیسلامی پڕە لەم پارادۆکسانە، بەڵام پێم خۆشە بزانم ئەم پارادۆکسە چییە؟ کۆماری ئیسلامی بە پارادۆکس دەژیت. کۆماری ئیسلامی بە درۆ و بە فێڵ و بە دووڕووی دەژیت. کۆماری ئیسلامی هبونکی بوانه ده گرهتا کمار اسلامی خلق دنه تا سر شمتام داله مردن دجی امریکا بلام لجیره و نامه بو امریکا دنه کمار اسلامی ده هوه هرش بکات سر هزکانی امریکا ده هوه لپش و آگاداریان ده کات و داله شوینه کمان پی بلن که هزکانی هوه لینه بد بو یه متنیه بو تبلیغات کم کلیور بگی همو کمار اسلامی پارادوکسه همو کمار اسلامی درویه و همو کمار اسلامی لسر به نمای پروپاگندا و درو درست بوا و اوش بشه که دانبراوی کمار اسلامی نک استا حل روژی دامزراندنی و تنانت پیش دامزراندنی شوا ریبران آینی ایدولوژیکی او رژیم بردوام درویان کردوا بویا اوی که اوان دلن ناتوانین نه پشتی ببستین و نه باوری بکنین به نسبت چکی اتمی کماری اسلامی استا لاریگی او همو گروپانه که درستی کردون چی دکار شر و آلوزی درست دکار بو اوی که شرکه لدلو سنورکانی خوی درست ببیتو و بتوانه لو ریگی و حرشه بونه خوی کمار اسلامی کم بکاته و تمنی خوی درش بکات باشه اگر چکی کی وکو چکی اتمی هبی و بردوام او مترسیه بکا او حرشه بکار بیند که اگر بدور و نزیک ببنه ولمن من او چکه بکار دینم و همو دنیاش بزاند که بکرهنن چکی اتمی با مروایتی مترسیه که یک جار زور جدیه آیا ایران با دست راگیشتن با چکه حول داداد یا نه من پیم مایه یک چرکش ناوستی اگر ایران توانای هبا تا به ایستا زور بده آنجا او چکه به دست هنابو و حولشی دادا نرگی او چکه و دیواره که قلخانه بخوی وکو کوریای باکور درست بکاتو حکمی خوی لپشت او چکاو بردوامو درشتر بکاتوا اوه یکی لراست یکانه که من پی مایار با هم بو چی تا اصلا نیتوانی و باو لانه بگاد یک کمیان هرشکانی اسرائیل و هر و هرشکان دیگه امریکاش بلان بطیبتی هرشکانی اسرائیل و دزگای حوالگری اکانی اسرائیل و امریکا لا دست پراغیشتنی کماری اسلامی بچکی ناوکی پشگیری که جدیان کردو و تا استا با دیان و بگر زیاتریش هرشی جیاواز با سر خالی زور سرکی درست کردنی چکی اتمی کراوه و بویش او هرشانه پیشگیریان کردوه لوی که کمار اسلامی دستی بچک نگاد وگرنه کمار اسلامی لنیو روگ دا او چکی دی هوه للاهی که دیکش بابلین بابت که دیکی او بابتا
بو اوي دگرته وك او حرشانه که کمار اسلامی دی هوه زیاتر وکو حرشه کش را بگرد. یعنی چون؟ یعنی اگر کمار اسلامی دستی بچه که کارا گیش دیو دمین تکلیفه که دیار دبه تو همو بوشه و موقعیتی خوی آور بگرد. بلام اگر بردوام حرشه بکاد که من دستم بچه دگاد کم ما و او چکی بدست بینم حولی بوده ده او به جوری که دیگه دتوانه دستی کمار اسلامی بهز بکن. من وکو خوم لو بروایش دام خودی روسیش به نای هوید که کمار اسلامی دستی به چکی نوکی بکن، چون که هبونی هیز که دیگه که چکی نوکی هبید لناوکه روشالاتی نوراست که شو آلوزی که یک جار دور دروز دکن، او دمی هر دو دستی ولاتان عربیش به طیبتی عربستان کراوه ده بید بو اوی که دستی به چکی اتمی بگاد و او لروی جیوپولیتیک و کشکان نوچه زور آلوز دکد و بویش من پیم مایا خودی روسکانش که لروی سیاسی و لعنی ایران دگرن لو باره و دا لباره دست فراغیشتنی کمار اسلامی به دست به چکی نوکی و تنانه لروی لا یعنی پیشکوتوی چکی اتمی دشی اول که کمار اسلامی دستیان به چکی اتمی بکن. هموی اوانه دبی لجیر چتری او راستی لگ بدینه و که لا یعنی که لوجیکی یان به دور و نزیک عقلانی لکمار اسلامی حکومت ناکن. بویا هر اگر که هبه دبه لکوتایی دا او هرشایه به جدی ور بگیره تو اگر به تو روش آوائی کن هر بو شیوه لگل کمار اسلامی بردوان بن او کات مترسیه کی گشتی نک بو سر نو چباکو با همو مروبایتی دروز دبه. زور سپاس که کلبرز دیاره کاتی زورم نما و اگر به کورتی پیم بلی دیاره لکوتایکانی منگی بفرانباری امسال دابو که رافائل گروسی باسی لوا کرد که کمار اسلامی هاوکاریکانی خوی لگل آجانسی و زیناوکی سنور دار کردو تا لروجانی رابردوش دا بجاری کتر باسی لوا کرد که کمار اسلامی به نسبت ام چالاکیانی راشکاو نیه لگل اما لبرانبر اما دا کمار اسلامیش اله آژانس هاوکاری ایمه ناکات. اما بزانم براستی آیا لیره توانیم بلینمه کمکاری کانی آژانسی وزه ناوکی به نسبت دن بابتا که کماری اسلامی بم شوینه گیشتوا؟ سید بکمل لولامی پرسیارکانی پیشو در باز او سیاست حالای روش آوائی کان به نسبت ایران بازم کرد. سید بکن اروپایی کان و آژانس اتمی تا استاش چاوروانی لوی هیا که ایران راشکاو بی هر کدی او چاوروانیه چاوروانی که بجینیه چونکو ایران لوی تای هر بو راشکاو نبو راشکاویش نبی نکل بر مسئله اتمی که گریم ترینه لا هیچ مسئله یکی دی که راشکاو نبو ولا مسئله اتمیش در روش که کما و کده بی پایبند بزور او با کنترکتانه که لگل آجانس اتمی هیتی بوی آجانس اتمی بشیوه که چالاک و زور گرد چاودیری چالاکی اتم یکانی کمار اسلامی بکار نه هیچ کم یکی هم دارش کانه بوا و تنانت نو کاته که کمار اسلامی ریکوتنی هبو بناوی برجام لگو ولاتانی روش آوائی دروس نو کاتش دا دوشتی دا شهر دا و تنانت آماده نبو که هموشتگ لبرامر آجانتی اتمی دا راشکاوانه باز بکرد که وقتا اگر آژانس اتمی ولاتانی اروپایی چاورانی لویانه که کمار اسلامی راشکاو بید او خوی چاورانی که بیجه قدیش کمار اسلامی راشکاو نبید لگل اوان کمار اسلامی اوی که دل آژانس اتمی هاوکاری مناکاد او سکانی کمار اسلامی هیچ کامیان بو اوانه بند که پشتی به بسرت و راستی بکرد چون کمار اسلامی بردام حولی شارد نوا دکرد. اگر شکی کشینه به بو شارد نوا بو اوی دستی خوی لگورپانی سیاستی دیکه لشوینی جوازی دیکه به حزب بکرد حولی او داد که هندک شد بشاره توا و تناناتیش او بابتانه که ل ایران دارو دادن بطای بطی لسایت اتمیکان دا او قصه
نشان داد که اوان آمادنین هاوکاری که جدی لگل آژانس اتمی ان بده پیویست آژانس اتمی و روش اوی کان و امریکا کنکریت لسر هندک بابت لگل ایران بین گفتگو قصد کنو و لوی نشان بدن اگر بیتو هر بو شوازه بردوام بن که آژانس اتمی اروپایی کان چاوروانی بکن که ایران شفاف بی او ایران بو شوازه بردوام ده بید لسیاستکانی خویده لیره دامن پیویسته او خاله و بیر بین موا بدولی برنا اما کاته بو شوازه باس لسیاستی کماری اسلامی ده که راسته کماری اسلامی لرگه تکدانی نوچه لرگه هیرشم و شگکانی لرگه چکی اتمی یا برنامه اتمی خویا و بر دوام هر شی لگل روش او یکان دروس کرد و توانی و تیلمیز گفتگو امتیاز زیاتر ل روش او یکان ور بگرید بلا او بو مانای ناگین که کومار اسلامی بهیز و دتوانی حکم خوی بر دوام بکن چونکو گرنگترین خالی بهیزی هر ولات حکومت که پشتیوانی خلق کیفی کمار اسلامی نیست. بویا کمار اسلامی لحد چرکه دا اگری روخانی هیا چون که خلق به شدت تاراده که یک جار زور لجر گشاری آبوری و قیران جوازکانی کمار اسلامی او همو سرکت استمه داید و لحالت که وها دا اگری تقنوی هستانوی خلق یان اگری بلوبونوی خلق لسر کمار اسلامی لحمود کاتک دا هیا و او اگر کمار اسلامی یک جار دور لواز کردو که آماده تیچوی که یک جار دور به نسبت سیاستکان خوی لدر و بداد بوی لنیو خو حکومت خوی بردام کرد بوی اما کاتک باس لولا یعنی سیاست کمار اسلامی به نسبت تگدانی نوچه دکن ده به اول انج و بیر بین نوا که اول نشان نداد کمال اسلامی به حزب و کمال اسلامی اگر لو بارد لبرانبر مش او یکان ده توانی بیان سکو توبن لبرانبر خلقکی ده بردوان پاشکشی کرده چون کو خلق لنیو خو او هستانه و راسانوانه که لبرانبر او رژیم دکت بردوام رول زیاد بونده و هر راسانوه یکیش دید لپیشوی خوی به هستر بوا و اوش دبه تا هوی روخاندنی کمار اسلامی اوی که پیویست لیره دا بجدی ور بگرید هر وکو لپیشتیش دکتن ولاتانی روش آوائی امریکا اوروپا پیویست هرشای کمار اسلامی نه لبر خطری برجواندی ایما برجواندی خلقی ایران برجواندی گلانی بندستی ایران برجواندی کرد برجواندی ولاتانی نوچه با کل برخاطری پاراستنی برجواندی کانی خوشیان بید بجدی بکنون لبرانبر کمار اسلامی دا راوستن وگرنه آلوزی لنوچه دا هر بوشی وازه که هبوا بردوام ده بید کاکل برز رو اینتن اندامی ربری حزب دموکرات زور سواس ببشتاریتن زور خواب بویوو باو دفتح سکر دوله هر بجین بینرانی خوشویس برنامه روژه ویم جارم پیشکش کردن. سپاس با یکتا کستا بینر من بون. سپاس با هاکارانیشم. تا دیداری که تر. هر شب.